هەتا نەیسێژی دەرد و نەخۆشی نرخی نازانی چۆنە دڵخۆشی بە ئازاری کەس دڵت خۆش نەبێ لە ڕێگەی تۆشە ئەوەت لەبیر بێ دەرد و نەخۆشی خەڵاتی خوایە شەڕ و ئاژاوە بەڵای بەدوایە پەکت ناکەوێ ڕاست بی و بکەوی ماڵت وێرانە بەدرۆ سەرکەوی بەرد مەهاوێژە ماڵت شوشە بێ هەر تفێک هەڵدەی ڕوو لە خۆت دەبێ بۆ کاری خراپ کەڕ و نەزان بە کاری چاکە بوو بەس خۆت زانا بە دڵشچێن مەبە نزاد لێ دەکەن کەسی دڵشچێن زوو تەنیا دەکەن مەبە گۆچانی دەستی نامەردان مەچۆ بەردەرگای کەسی بێویژدان مەڵێ وایان وت واشم بیستووە لەم سەردەمەدا ڕاستی ون بووە چاوی خۆت داخە لە هەڵەی خەڵکی کە دیت باست کرد تۆ ژوا بێکەڵکی قسە مەهێنە و قەت قسەژ مەبە سەری خۆت کسکە و براوەکە بە کە زمانی خۆت ڕاهێنا کەم دوو هیچ کەس پێت ناڵێ خەتاهی ئەو بوو کە زمانی خۆت ڕاهێنا کەم دوو هیچ کەس پێت ناڵێ خەتاهی ئەو بوو